سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمە ئاشکرایەکە کۆبوونەوەمان لەگەڵ وەزارەتی نەوتی عێراق لە کەشی ئەرێنی کۆتایی هاتووە. یەکشەمەی داهاتوو جارێکی تر کۆبینەوە. ئەمڕۆ یەکشەمە 12/2/2023 لە بەغداد بۆ هەفتی حکومەتی هەرێم لەگەڵ وەزارەتی نەوتی عێراق کۆبووە. لەو بارەیەوە ئومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێم لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە ژمارەکەی خۆی نووسیوێتی کۆبوونەوەمان لەگەڵ وەزارەتی نەوتی عێراق لە کەشی ئەرێنی کۆتایی هاتووە. ئەڵێ کۆبوونەوەکە گفتوگۆی دەربارەی ئامادەکردنی ڕەشنووسی یاسای نەوت و گاز کردووە. پێشنیازەکانی حکومەتی هەرێممان لەسەر پرۆژە یاساکە پێشکەشی وەزارەتی نەوتی عێراق کردووە. بەرپرسە باڵەکەی حکومەتی هەرێم باسی لەوە کردووە هەر لە کۆبوونەوەکەدا بڕیارراوە درێژە بە کۆبوونەوەکان بدرێت تا گەن بەڕێکەوتنی هاوبەش یەکشەمەی داهاتووش دیاریکراوە بۆ کۆبوونەوە. هەرێمی کوردستانی عێراق لە ساڵی 2014 دەستی کردووە بە فرۆشتنی نەوت و لە ساڵی 2007ەوە یاسای نەوت و گازی هەرێمی کوردستان لا پەرلەمانەوە داناوە. بەڵام ساڵی 2022 دادگای فیدرالی عێراق پاش ئەوەی کەوتەوە سەر پێ و کارەکانی یەکەم کار دژ بە هەرێمی کوردستان وەک چەکێکی قورس بەکاریان هێنا، ئەوە بوو یاسای نەوت و گازی هەرێمی کوردستانی بە نادەستووری وەسف کردو قەدەغەی کرد هەرێمی کوردستان نەوت بفرۆشێت. ئەمەش دۆخێکی خراپی لە نێوان هەرێمی کوردستان و عێراق دروست کرد. لە 2014 بە دەستپێکی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بوجە و موچەی هەرێمی کوردستان بەردرا لەلایەن عێراقەوە. هەرێمی کوردستان کەوتە ژێرباری قەرزی دەرەکی و ناوخۆیی، هەروەها قەیرانی دارایی دەستی پێکرد. هەرێم بە ئاستێک دۆخی خراپ بوو دەستی بۆ موچەی موچەخۆرەکانی برد و لە ساڵێکا 6 موچەی دابەش کرد. باشتریش دەستی کرد بە لێبڕین و پاشەکەوتکردنی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان. تا ئێستاش دۆخەکە بە شێوەیەکی نۆرماڵ بەڕێوە ناچێت و هەرێمی کوردستانی عێراق دۆخی خراپە لە ڕووی ئابوریەوە. ناتوانێت وەک پێویست پارە دابین بکات بۆ پرۆژە خزمەتگوزاریەکان و هەروەها موچەی موچەخۆرانی. بۆیە جارێکی تر ناچار چوونەتەوە عێراق و لەگەڵ عێراق دانوستانەکەن بۆی بگەونە ڕێکەوتنێک ئەم دۆخە لە نێوان هەرێمی کوردستان و عێراقی فیدرال کۆتایی بێت. هەرچۆنێک بێت لە ناو ململانێکەدا هاوڵاتیانی هەرێمی کوردستان لە دۆخەکە زەرەرمەند بوون و ژیانیان کەوتە ژێرباری قورسی قەیرانەکانەوە. دۆخی هاوڵاتیانی هەرێمی کوردستان نالەبار بوو. بە ئێستاشەوە هاوڵاتیانی هەرێمی کوردستان وەک پێویست ژیانیان نەگەڕێتەوە بەر یاسایی. چاوەڕوانەکان لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراق کەشێکی هەرێنی بێتە ئاراوە و دۆخەکە ئاسایی بێتەوە. ئیدی هاوڵاتی ژیانیان بگەڕێتەوە بۆ پێش ئابووری سەربەخۆی نێچیروان بارزانی کابینەی پێشووتری حکومەتی هەرێمی کوردستان.